ئەو کاتەتان باش خۆشەویستان لە وانەی ئەم جارەمان بە خزمەتتان شادەبمەوە باسی چۆنیەتی ناردنی داتاکەین بۆ ناو database واتە چۆنیەتی دروستکردنی form لێرانە سەرەتا چینە Bootstrap فۆرمێک بێنین گۆگڵ ببورن connect نییە Bootstrap form چینە Bootstrap بۆ ئەوەی ئێمە داتا add کەین پێویستمان بە فۆرمە form لێرەنا فۆرمێک ئەم فۆرمە باشە کۆپی بکەین بەڵێ لێرانە سەرەتا چینە بەشی پۆست لێرانە دروستکردنی فایلێک ئەنووسین create دوو ئارمان نووسیوە create dot blade dot php create dot سەیرکە create dot blade dot php دەبێ ئەمە بە حەزەرۆ بنووسی لێرەنە ئەمە فۆرمەکەی ئێمەیە ئەمە فۆرمەکەی ئێمە دێنە index ەکەی خۆمان ئەوەی پێویستمانە ئەم section ەیە end ئان section ەکە و ئەمەشمان پێویستە ئەوە page ێکمان دروست کرد کە لە section ەوە تاکو لە section تاکو end section ەوە و layout ەکانیش باسمان کرد لێرانە extent ی page ەکەمان کردووە کە navbar ەکەی هێنامانە ئێرانە بەڵێ ئەمە بانگی layout ەکەشمان کرد کە باسی content ەکەشمان کرد کە چۆن بوو لێرانە بچینە بەشی پۆست بچینە create لێرانە چۆن بانگی ئەم page ئەم page ە بکەین ئەنووسین return چکەمە return ی page ەکەین return view view ناوی folder ەکەمان چییە بچینە سەر folder ەکەی خۆمان folder ەکە ناوی پۆستە دەناو double quotation ی ئاگادار بن دەناو double quotation ی ئەنووسین post dot create واتە ئەمە چییە کلیک لەسەر ئێرە ڕاگرین ئەچێتە blog resource view post create blade PHP کەواتە چی لینکێکی بۆ ئێمە دروست کرد بگەڕینەوە ئێرانە لێرە چیمان پێویستە لێرانە ئەکشنێکمان پێویستە ئەکشن کە ئەم ئەکشنە بچێتە بەشی storage store ئەو داتایی کە ئێمە لە create ەوە کە فۆرمەکەمان button ەکەمان submit کرد ئەم داتایە بچێتە ئێرانە لە ناو database خزم بێت واتە سەرتا چیمان کرد page ێکمان دروست کرد ئەم page ە بانگمان کرد کە بانگمان کرد و داتای دێتە ناو ئێرانە کە ئێمە submit دەکەین کە ئەم داتا لێرە type ەکەی submit ە فۆرمەکە submit بوو ئەو داتای کە لێرە هاتووە داخل بۆ input ەکە بە شێوەی input دێتە ئێرانە و لێرەش لە بەشی store داخلی database دەبێت واتە ئەمە بە سێ هەنگاو کرێ یەکەم create دووەم بانگکردنی ئەو page ە سێم کە بانگمان کرد submit مان کرد لێ button ەکە ئەگەڕێنەوەی لە submit مان کرد ئەم داتا ئەچتە ناو چی ئەچتە ناو store و خەزنە بێ کاتە لێرە ئەمەمان کرد لێرە بۆ ئەوەی ئەمە بە شێوەیەکی دروست ئەم فۆرمە ئیشکە دەبێ عفو ببورن ئەم غەڵەت نووسیوە دەبێ ئەم فۆرمەی ئێمە دەبێ ئەکشنی هەبێ ئەم ئەکشنە بچتە چێندەرە سیرکە دەبێ بە حەزرەوە شتەکان بنووسین بچتە route کەواتە ئەمە ئەو ئیشی ئێمە ئەیکەن ئیشێکی routing ە بچتە کامە method folder ی بچتە. post dot store. بەڵێ ئەمە action action ەکەی method ەکەی method ەکەی بە method ی post بێ ئێمە داتایەک لێرانە ئەنێرین بە شێوەی چێنێری بە شێوەی ئەمە سێ شتمان هەبوو گەر بیرتان بێ یەکێک لەوانە title بوو بەڵێ لێرانە ئەو for ەی لە ئەبین بشمینە کێشە نییە ئەمەیەکەینە input ئەتوانین بکەینە text type ەکەی ئەمە کلاسەکەی بە هەر مینێ input ەکەی کەینە ئەکەینە title ئەمە مینێ و لێرانە email ID و ئەمان پێویست نییە لێرانە ئەم password ە ڕەشکەینەوە ئەمەی سێڵە دووجار کۆپی بکەین مەجارێک ئەمە دووجار ئەمە بکەینە body ئەمەش بکەینە body بینە خوارێش کەمان هەبوو email title بکەینە ئەجا ئیمێڵەکەمان حازر بوو ئیمێڵێک بێنینەوە لێرانە بەس ئەمە ئیمێڵەکەمان بوو ئەمە ڕەشکەینەوە ئیشمان بەمە نەما email address گەر بێت و لێرانە سیرکە لێرە بچینە create ئەمە بەم شێوەیە ها لێرانە چۆن button ی چون بۆ create زیاد کەین لێرە button ێک زیاد کەین بچتە بەشی create ئەمە copy paste دەکەین ئەم ڕەنگەی کەینە ئەمە ئەوش بکەینە insert یاخود add گەڕینەوە ئێرانە ئەبینی insert زیاد کە insert ی داتایەکی کەین جا ئێمە توانین یەک جا insert ە بێ نەک ئەو insert ە لێرە هەبێ کە insert لێرە هەم جارێک زیاد بکەین بۆ نمونە insert بکەین هیچ ئیشێک ناکە لەبەر چی ئێمە ئەمان ناردوتە ئێرانە لێرانە دەبێ بینێرینە بەشی post create ref بەڵێ لێرانە وەکو پێشتر ئەنووسین route ئەو شوێنەی ئێمە ئەینێرینە post dot store عفوا create ئینێرینە ئەوەش ئەمە refresh کەینەوە کێشەیەکمان لە لینکەکەیا هەیە لینکێکی زۆر بەڵام view resource create page کێشەیەکی هەیە سەیری syntax ی route ەکە دەبێت بەم شێوە بنووسین ئاگاداری ئەم syntax انە بن کێشەی واتان بۆ دروست دەکات بە یەک بیت بەڵێ ئەمە زیادمان کرد بەڵام بۆ ئیش ناکە بەڵێ دووش ئەمە دەکەینە ئەی و ئەمەشەکەینە ئەی ئەکەینە لینک واتە button نەبێ چونکە button کەمێک کێشەیە بەڵێ ئەمجارە چوینە بەشی create لێرانە داتایەک زیاد بکەین و لێرەش داتایەک و لێرەش ئیمێڵێک کە submit بکەین ئەمە ئەچیتە page ێک کە ئەم page ە. بەشی store ە و لێرە ناچۆ بەشی store و لێرە هیچ شتێکمان نەنووسیوە store و لێرە هیچ شتێکمان نەنووسیوە. لێرە چۆن function ێک بنووسین بۆ ئەوەی ئەمانی کە نووسیومانە داخل بێت؟ یەکەم جا داتاکەی خۆمان لە table ەکە form ەکە ئەخوێنینەوە، لێرە خزمەکەین. یەکەم title یەکسانە بە request in input، باشە، title. لێرە ئەمە variable ەکە هەستاوین input ی title مان کردووە لە کوێندەرە لە create. title ەکەیە، ئەمە title ەکەیە. باشە، ئەمە title، ئەمە کۆپیەکەین بۆ body ەکەش بە هەمان شێوە، بەڵام بێتە ناو function ەکە. ئەمەش بێتە ناو function ەکە باشترە. بەڵێ، ئەمەش بۆ body ەکە بە هەمان شێوە body و ئەمەش body، ئیمێڵەکەش ئیمێڵ. لێرە خوا ئیمێڵەکەمان چۆن نووسیوە، چکە گرنگە لێرە لە ئیمێڵەکەش ئاماژە پێ بکەین. input ی ئیمێڵەکەمان، ئیمێڵەکەمان نەنووسیوە، بکەینە ناوی ئیمێڵ. کاتە دەبێ ئەمە هەمووی name یان هەبێ ئەم input انە بۆ ئەوەی لێرانە بانگی بکەینەوە. ئەمە ئیمێڵ. دواتر ئەم داتا دەناو array ێک خەزنەکەین و ئەم array یان نێری ناو database. ئەنووسین data یەکسانە array. باشە، ئەمە چی هینای؟ ئەمە لێرانە یەکەم داتای خۆمان title ە کۆپیەکەین، لێرە داێنین و بانگی title ەکەمان ئەەکەین فاریزە. ئەمە ڕەشەکەینەوە. ئەمە یەک، دووەکەینە body، ئەمەش body و ئیمێڵەکەش زیاد بکەین. لێرانەش ئیمێڵەکە بنووسینە. کەواتە ئێمە داتاکەی خۆمان insert کرد، هەمومان لەناو array ەکە خەزن کرد. دواتر لێرە زیاد بکەین داتا. دواتر ئەم داتای خۆمان لە ڕێگای DB یەوە کە پێشتر use مان کرد، use DB، لێرانە بینێری ناو database. ئەنووسین DB دوو نقطە، باشە، table، ناوی table ەکەن چ بوو؟ بینەوە ئێرانە localhost، localhost ەکەمان، ناوی table ەکان posts بوو بە s، هەمووی small بوو. گەر سەیریکەن بۆ ئەوەی بورن بلۆگەکەمان posts، ئەمە ناوی database ەکەمانە و لێرە بۆشاییەکی ئاگادار بن. لێرە ئەمەمان کرد. دواتر insert ەکەین، insert ی داتایەکی. باشە، بورە دا داتا. دواتر ئەمە اسمەکەم دەئەن. کەواتە ئێمە ئەو داتایانەمان هەمووی request کرد، وەرمان گرت، insert مان کرد و دواتر خەزمان کرد. پاش ئەوە لێرانە هیچۆ hello ێکمان بۆ پرینت بکە، hello ئەگەر داتاکە خەزن بکە. لێرە بینەوە ئێرانە ئەمە refresh بکەینەوە. هادی ئەم نووسین Laravel، ئیمێڵەکەی Laravel. Gmail dot com submit کەین ئەمە کێشەیەکی هەیە لە page ئەکسەکەی لێرە action ەکەمان چ کێشەیەکی هەیە route و سەر پۆست پستە story store ئەمە لینکەکەمانە کێشەی نییە لێرانە لێنا لێرانە با چ بکە با پۆستەکەمان بۆ بخوێنێتەوە کە زیادمان کرد ئەم هێڵۆ نەکەم ئەگەر زیاد بوو با پێمان بڵێت بەم شێوە لێرە کێشەیەک هەیە ئەو کێشەی کە هەمان بوو لە زیادکردنی داتایە لێرانە ئێمە method ێک هەیە بۆ library ێک هەیە بۆ security دەبێت بەکاربێنین CS field بەڵێ ئەمیانە CSRF field ئەمە زیاد دەکەی کێشەکەت نامێنێ کە تازە ئێمە توشمان بوو کە page ەکە not found بوو کە refresh کەینەوە بەڵێ لێرانە ئەگەر insert ی داتایی بکەین بە ناوی Laravel 5.8 باشە body ەکەی نووسین و ئیمێڵەکەی لێرە نمونە هەر ئیمێڵێک بێ submit بکەین ئەبینین لێرە Laravel 5.8 ئەمە زیاد بوو هەتا ئێستانەکە ئێمە لەم لەم دەرسە باسی چیمان کرد لە باسی دروستکردنی page ێکمان کرد کە تێیدا فۆرمی تێدایە و ئەم فۆرمە داتای تێدا خەزنەکە و ئەنێرێتە ناو database و store ە لێرە هەنگاوەکان چ بوو یەکەم جار page ێکمان دروست کرد دواتر layout و extend و section ەکەمان هێنا بۆ ئەوەی دیزاینێکی جوانی هەبێ دواتر فۆرمێکمان هێنا لە وێبسایتی Bootstrap کە وێبسایتی سەرەکی شەریکەی Bootstrap ە دواتر ئەم فۆرمەمان لێرە دانا دووشتمان لێ زیاتر یەک ئەکشن کە routing ئەو شوێنەی بچێت دوو method ەکەی پۆست بێ دواتر دەستکاری name ەکانمان کرد name ەکانمان زیاد کرد ناوی title body email دواتر CSRF field مان زیاد کرد کە ئەمە یەکێکە لە library ەکانی security Laravel کە پشتی پێ بەستێ بۆ submit کردنی فۆرم دواتر هاتینە ئێرانە لە بەشی create لینکەکەمان زیاد کرد کە بچێتە بەشی ئەم پەڕەی create ە و دواتر لێرە داتاکانی ئەو فۆرمەی کە submit بووە بگەڕێنێتەوە ئەم بەشانە چکە submit کردنی ئێمە ئەو داتای store کەتا store ئەو داتانەی تایە بە ناوی title body email لێرە خزمان کرد و دواتر دەناو داتایەکمان لە ڕێگای array وە هەمووی خەزن کرد ئەمانە ئەم ئیمێڵە ئەم body ە ئەم title ە ئەمە ناوی field ەکانمان لە ناو database ئاگادار ناوی field ەکانمانە چنە پۆست ناوی ئەو field انەیە title body email لە ناو database ەکەمان لە ناو database ەکەمان کەواتە ئەم field انە کە ببورن ئەم field انەی کە لێرە نووسیمانە ئەمە ئی database ە ئەم title ە ئەم body ە ئەم ئیمێڵە و ئەمەش ناوی ئەم variable انەمە کە ئێمە ئەو variable انەی کە ئێمە ئەو داتایانەمان لە ناو خوێندێتەوە دواتر لە ڕێگای DB یەوە table ێکمان table ی خۆمان تعریف کردووە بە ناوی posts و داتای خۆمان insert کردووە بە ناو دواتر هەستین هەموو پۆستەکانمان خوێندۆتەوە لێرانە دواتر لە ڕێگای index ەوە پۆستەکانمان پیشان بدە کاتە تۆ فۆرمێک زیادەکەی ڕێک ئەدباتەوە ئەو بەشەی کە پۆست تێدا زیاد کردووە لێرە دێینە کۆتایی ئەم وانەیەمان تا وانەیەکی تر بەخواتان ئەسپێرم هەر شاد بن.